کنت تیمرمان روشکاری ترامپ و اسایشی نتوی امریکا لالبجردنی سروکایتی سالی رابردودا که لواشنطن بشوکی راستخو لگل مانا پرسیاری اویلی دکم سرطا پیم باشا بخیراتنی بکم با کردستان بشتر برس کنت دا پرسم اوباما باز لوه دکد بریارکی ترامپ بریارکی تندروز نیا و ناوچکه برو آلوزی دا بعد تو تا چند نگل ام بوچونه اوبامای برز کند کم اکبر لیستا بارگ اوباما سروکی پیشو امریکا لدوانه که هبو سبارد من بریاری ترامپ باز لوه دکد که بریارکی ترامپ لجه خوی نیا آلوزی زیاتر دخات ناوچکه و به گمان استا میدیاکان لدوانه که بارگ اوباما هم بلاو کردو تو بارگ اوباما بازدوه دکات بریارکی ترامپ تندروز نیه وەک دەزانن لە بەگوێرەی دەستوری ئەمریکا و سیاسەتی ئەمریکا یەک سەرۆک لە کاتی خۆیدا ئێستا سەرۆک ترامپ هەیە مایک پۆمپیۆ وەزیری دەرەوەیە بەڕێز ئۆباما و کێری هیچ کاریگەریان لەسەر سیاسەتی ئەمریکا نابێ بۆیە بۆچوونەکانی ئەوان هیچ گرنگیان نییە و هیچ کاردانەوەیان لێ ناکەوێتەوە ڕێی چی دەکەن کاردانەوەی ئێران چی دەبێت لە داهاتوودا بە تایبەت ئێستا بازدەوە دەکرێت کە جۆڵی سەربازی هەیە لەسەر سنووری ئیسرائیل بە تایبەت لە دەوروبەری جۆلان من پێم وایە ئێران زۆر دەترسن و بەگوێرەی زانیارەکان دەیانەوێت ئەو زانیارانەی کە لەبارەی چەکی پرۆگرامی چەکی ئاتۆمی ئێرانەوە ئاشکرا کران و ئیسرائیل دەستی پێڕاگەیشتن ئامانە ئەژنۆی ئێرانیان شکاندووە و زۆر دەترسن لە ئیسرائیل بۆیە دەبێ خەڵکی ئێران پشتڕاست بێت کە ئامانجەکان ئەوان نین بەڵکو ڕژێمێکی دەپڵۆ سێنەرە کە ئەوانیشی وەکو خەڵکی ناوچەکە و جیهان تووشی سەر ئێشە و سەرگێژەیە کرد باشە لە ماوەی ڕابردوودا لە هەڵبژاردنی لبناندا حزب الله دەستەڵاتی گرتۆتە دەست و زۆرینەی بەدەستێنەوە عێراقیش لە دوازدەی ئەمانگ هەڵبژاردن ئەنجام دەدات دوای دوو ڕۆژی دیکە پێشتر ترامپ باسی لەوە کرد کە لە دوازدەی مانگ بڕیاری کۆتایی دەدات بەڵام دوو ڕۆژی پێشخست پێتان وایە پەیوەندی دار بێت بە هەڵبژاردنی عێراق نەخێر من پێم وا نییە کە هیچ پەیوەندیان بە هەڵبژاردنەکانی عێراقەوە هەبێت پێم وایە سەرۆک ترامپ ویستویەتی کە تێگەیشتنێکی تەواو نەک بۆ تەنها کۆنگرێس بەڵکو بداتە هەموو جیهان چەندین جار باسی کردووە و دەڵێ من هیچ کات گرنگی بە بەروارەکە نادەم ئەوەی کە دەمەوێت بیرۆکە و باشە حەسەن ڕۆحانی باز دەوە دەکات بە بەڵێ هەرچەندە دەنگت بزۆر بە باشی ناگات بەڕێز دوا پرسیارم ئەوە دەبێت حەسەن ڕۆحانی دەڵێ ئێمە بەبێ ئەمریکاش دەتوانین پابەندی ڕێکەوتن ئاتۆمیەکەمان بین لەگەڵ وڵاتانی دیکەی جیهان پێتان وایە ئێران سەرکەوتوو بێت لە پابەند بوون بەو ڕێکەوتنە سەرەتا من پێم وانییە کە ئەوان هیچ ڕێکەوتنێکیان هەبوو بێ ڕێکەوتنەکە هەر لە سەرەتا وشکستی هێنا بوو
ئێستا دەبێ کاتی ئەوەیە کە ئێران ڕێگری لێ بکرێت ئێستا کاتی دەستپێککردنی ڕێکەوتنێکی تەواوەتیە هەر لە سەرەتاوە ئێران درۆی کردووە هەر لە سەرەتاوە چاوبەسی ئەمریکا و کۆمەلگای نێودەوڵەتی کردووە من هیچ کات وەکو خۆم باوەڕم بەوە نییە کە ئێران هیچ کات پابەندی ڕێکەوتنەکە بێت ووە هیچ ڕێکەوتنێکی دیکەش کە لە داهاتوو لەگەڵی بکرێت بەڵکو ئەگە دەست بکەنەوە بە پرۆگرامی ئەتۆمی خۆیان وە زۆر بە قورس لە سەریان ڕادەوەسێت و باجێکی گەورە دەدات بەڕێز کنێت تێمەرمان ڕاوشکاری ترامپ بۆ ئاسایشی نەتەوەی ئەمریکا بۆ هەڵبژاردنەکانی سەرۆکایەتی ساڵی ڕابردوو کە لە واشنگتۆنەوە لەگەڵمان بووی زۆر سوپاست دەکەیت بە خۆشحاڵی وەسواس